دیارە ئێمە زیاتر لە دوو سێ ساڵە کەسوکاری سەربەرزی شەیدان ئاگادارەکەین بە مەبەستی سەردانکردمان بۆ جێبەجێکردنی مامەڵەکانیان لەبەرئەوەی پێشتر ئێمە سەر بە هەرێم بووین و ئێستا مووچەکانمان ئەچێتە سەر بەغا کۆمەڵی ڕۆتیناتمان داوا لێکەنەوە ڕۆتینات تایبەتی بەغدایە حکوومەتی مەرکەز ئەبێت جێبەجێ بکرێت بەڵام ئەوە پێشتر UPN بوو بایۆمەتری بۆ ئەوانەمان کرد ئێستا داوای ژمارەی کارتی نیشتیمانی وارس شەهیدمان لێ دەکرێت بۆ ئێمە ئاگاداری کەسوکاری سەربەرزی شەهیدان هەم لە ڕێی جەنابتانەوە لە ڕێی ئەم کەناڵە بە ڕێزی جەنابتانەوە ئاگاداری سەرجەم کەسوکاری سەربەرز شەهیدانەکەین ئەوانەی کە کارتی نیشتیمانی وارسیان نەهێناوە لای ئێمە تۆمار نەکراوە بیانهێنن ئاگادارەکەشمان بەو مەبەستەیە و بێگومان ئێمە وا هەست دەکەین لە مانگی نۆ ئەگەر هەر کەسێک ئەوەی نەبێ بەغا کێشەی بۆ دروست بکا بۆ موچەکەی بۆیە ئەمانەوێ ئێمە کەسوکاری سەربەرز شەهیدان کەسوکاری خۆمانن ئەو کێشانەیان بۆ دروست نەبێ پێش وەختە فشارێکی زۆرمان وعزێتی جەنابتانمان داوە هی کەناڵەکانمان ناوە کە تەختی ئەم هەواڵانەمان بۆ بکەنە ماگەدارێمان بۆ بڵاو بکەنەوە کە زۆرترین کەسوکاری سەربەرزی شەیدان بیبینێ بێن بەدەم معامەلەکانیانەوە کارتی نیشتیمانی وارسی شەهید کە سێنزە ژمارەیە ئەو ژمارەیەمان بۆ بێنن داخلی حساباتی خۆمانی دەکەین. کاک محمود وتت ئەگەر یەیە بەغدا گرفتیان بۆ دروست کا ئەو گرفتە چییە کە دروست ئەبێ ئەگەر بێت و بەدەم داواکاریەکانی ئێوەوە نەیەن؟ بێگومان من دڵم نایە کەسوکاری شەهیدان بترسێنین بەوە کە موچەکانیان ڕادەگیرێ بەس زۆر جار بەغا هیچ باکی نییە بەوە بۆ نمونە ئەگەر کەموکوڕی لە هەر دۆستێکا هەبێ ئەڵێ تاکو تەواوی نەکا موچەی مەدەن یانێ وەکو ڕاوەستان نا بەس ئەویش وەک فشارێک بۆی کە ئێستا ئێمە خۆمان زۆر جار شەهید ماڵە شەهید کەسوکاری سەربەرز شەهیدان بانگوازێکمان کردو بۆ بابەتێک نهاتوە بەدەمان کە نایە بەدەمانەوە ئەو مانگە کە مەعاش دێ لەسەر چەکەکە شتێک ئەنووسین ئەڵێ ئەمە موچەکەی مەدەنێ تا سەردانی خۆمان نەکەن کە هەر لێرە ئیجراتەکەمان بۆ تەواو کرد کتابێکی بۆ کەین معاشکەی خۆی وەرەگرێ ئێمە گومانمان لەوەی لە مانگی نۆیا بەڕاستی بەغاش بەو شێوەیە تەعامل لەگە کەسوکاری سەربەرز شەیدان بکا ئەوەی کە ئەوەی تیان نەبێ موچیان بۆ سەرف نەکرێ ئەوش بەرپرسیارەتێکە بەڕاستی لەسەر شانی ئێمە.